شاری تکری ناوەندی پارێزگای سەلاح الدینها لە پاش ڕزگارکردنی لە دەستی داعش بەوتەی دانیشتوانەکەی بە پێی پێویست دەستی خزمەتگوزاری پێنەگەیشتووە. من مطرات قامت التراب ينزل سيارات لەگەڵ بارانباریندا کۆڵانە تەکەڵ ڕێژکراوەکان ڕامەڵژاوە. سیارەکانمان گیریان خواردەوە ئەو پردەش ماوەی 25 ساڵە تەواو نەکراوە. لە 2023 کاری تێدا دەکرێت و تا ئێستا تەواو نەبووە. ڕێگاکان خراپن و ئاوەڕۆشمان نییە. مجاري صفر. احنا ما رايدين كل شيء من الحكومة، رايدين من الحكومة هیچ مان لە حکومت ناوێت تەنیا ئاسایش نەبێت. خەڵک تەواو بێزار بووە. ئارامگرتنی ئەیوب هێندی ئارامگرتنی عێراقەکان نەبووە. داوا لە حکومت دەکەین خزمەتگوزاریمان بۆ دابین بکات. ومن الحكومة توفر خدمات للمواطنين، ما رايدة كل شيء، لا رايدة اليابان ولا رايدة دبي ولا رايدة الخدمات هاي البسيطة، يعني الشوارع، الكهرباء، الماي. المسؤول اللي يطلع بالتلفزيون ويبرز نفسه اني ما بقول جو بقول برسراوان ناقرم كخوان كردوا ببالوان جو لكارمنداني دزقا من يكان داقرم كجاني خوان بو ازاد كردني شارة كمان بخشيوا او قشتون بصالي 2022 بزانن چي بيشكوت نيكلم شارة كراوا المحافظة من كذا سنة نقول من 2015 إلى 2016 الحالي حاليا احنا 2022 التطور اللي صار في هالمحافظة شنو؟ پارێزگاری سەلاحەددین دەڵێت بۆ ساڵی 2022 پرۆژەی خزمەتگوزاری گرنگمان دەبێت کە شارەکانی پارێزگاکە دەبوژێنێتەوە. بەوتەی هاوڵاتیانی شاری تکریت، ململانێ سیاسیەکانی نێوانلایەنەکان خزمەتگوزاری لە شارەکە پەک خستبوو بە ومێدی ئەوەن لە حکوومەتی نوێدا شارەکەیان دەستی خزمەتگوزاری پێبگات. کاروان حەبیب، کورد سات نیوز، قەزای تکریت، ناوەندی پارێزگای سەلاحەددین.